سەرپێشکەش کردنی بەرنامەکەمان ئێستا شاوکارم راپۆرتێکیان بۆ ئامادەکردوون لە سەر چالاکیەکانی وەرزشکار عەلی قەرەداخی فەرمووە. Let's hear it for Ali Qaradaghi. Ali Qaradaghi, astera gashawaki kurd, umedu hiwai natawayak, palawaneki kurda, leariki boksu, thai boks, aw yakami palawaneti, max muay thai jihan bola thailand. Thai boks, yariki kulturi milli wulati thailanda, kura kurdaka, la rizbandi bashtrina kana, lasar asti jihan. لسرتادا بمشقی کیک بوکسی هنر برگریکان لکردستان دستی پیکرد پاشان روی لولاتی چین و تایلند و کمبودیا کرد بو پی اوان ملبندی هنر جنگیکانن هنری تای بوکس کناو کلتوریکی موای تایا هنر برگریکان آرزوی که لجیانی مروف دا علی لتمنی 11 سالی و آرزوی همو یاریکانی ورزشی هبوا توپی پی و باسکو یوگا بلان بتایبت آرزوی کی زوری بو هنری جنگی هبوا بو یلنیو همو یاری ورزشیکان دا هنر برگریکانی حل بجاردوا بو وی لرگی بهرکی و بتوانیت آلای پیروزی کردستان لپالوانیت یه جیهانیکان بشکینیتا و We have a winner by way of technical knockout Blue Corner Ali Qaradaghi علی قەرەداخی لەسەرەتادا لە پاڵەوانێتی جیهانیەکان دانەناسراو بوو چەند یاریەکی بەناوی عێراقەوە کرد دواتر پاش هەوڵێکی زۆر توانی کوردستان بەڕەسمی بناسێنێ و بەناو و ئاڵای پیرۆزی کوردستانەوە بەشداری لە پاڵەوانێتیەکاندا بکات چەندین یانە داوایان لێکردووە بۆندی لەگەڵ ئیمزا بکەن ئێستا بەهۆی کاریگەری یاریەکانی علی قەرەداخی لە دەرەوەی وڵات لە پاڵەوانێتی جیهانیەکاندا ناسراوە و لە تایلەند لە ستادیۆمی ماکس موای تای ئاڵای کوردستان بە هەمیشەیی دانراوە لە پێشەوەی ستادیۆم علی عەبدوڵڵا قەرەداخی تەمەنی 26 ساڵە و لە شاری سلێمانی لەدایک بووە کێشی 72 کیلۆگرامە و درێژی باڵای 190 سانتی مەترە لە کێشی 75 کیلۆگرامی یاری دەکات تەواوی ژیانی ناوێتی خۆی لە شاری دەربەندی خان بەسەر بردووە لە تەمەنی 13 ساڵیەوە لە دەربەندی خان بە هونەری کیک بۆکس لە یاری هونەرە بەرگریەکان ئاشنا بووە پاشان لە سلێمانی توانای ڕکابەری خۆی لە تەواوی کوردستان و عێراق گەیاندووەتە ئاستێکی بەرز و بەرچاو لە ساڵی 2013 بۆ برەودانی زیاتر بە ئاستی وەرزشی خۆی ڕوو لە وڵاتانی دەرەوە کردووە کە ئێستا ئاستی وەرزشی خۆی گەیاندووەتە ئاستێکی بەرزی جیهانی ئێستا لە وڵاتانی تایلەند و کەمبۆدیا و چین سەرقاڵی مەشق و ڕایانانی زیاتر و بەشداریکردنی پترە لە پاڵەوانێتی نێودەوڵەتیەکاندا بەشێک لە دەستکەوتەکانی عەلی قەرەداخی ساڵی 2010 یەکەمی پاڵەوانەتی کیک بۆکس بووە لە تەواوی کوردستان لە ساڵی 2013 یەکەمی پاڵەوانەتی کیک بۆکس بووە لە تەواوی عێراق ساڵی 2014 یەکەمی پاڵەوانەتی تای بۆکس پرۆفیشنالی جیهان بووە لە تایلەند ساڵی 2015 یەکەمی پاڵەوانەتی ماکس موای تای بۆکس پرۆفیشنال بووە لە تایلەند ساڵی 2016 دووەمی پاڵەوانەتی پرۆفیشنال کیک بۆکسینگ کەیوانی جیهانی بووە لە چین ساڵی 2017 یەکەمی پاڵەوانەتی تای بۆکس پرۆفیشنال ماکس موای تای جیهان بووە لە تایلەند لە ساڵی 2018 دووەمی پاڵەوانەتی خەمرفای جیهان بووە لە کەمبۆدیا لە ساڵی 2018 یەکەمی پاڵەوانەتی ماکس موای تای جیهان بووە لە تایلەند ئاوارعلی گلی کوردستان